فلان يمرو كرمتشي لشي تازه هي لبروي بشك لفرمانك كان بول بول ينبنا خبشان دران وكوبيرتي آمد ما بيدا آتو شوي سلماني وشندين فرمانكي سلماني ودارقاي سلماني اوانج بهمان شوا بايكوتي هم دست بيا كردوا و بريكاري وزيري ناخو بداخوا بفرماني خوي يشك لأفسراني هاتو شوي دا تسكدن لو فرمانكي هاتو شوا من زیاتر لێدوان لە هاوڵاتیان وەرگرم قسەلەوان ئەگەر پێم بڵێ پەیامی ئێوە ئەمڕۆ پەیامەکە زۆر جیاوازتر و تونترە بەرە بۆ دەسەڵات ڕای ئێمە وەک بەخێراتنتانەکەین بەخێراتنی بەڕێستانەکەین کە زۆر سپاسانەکەین بۆ ڕووماڵکردنی ڕای خۆت پێ بڵێ ڕەحمان ڕەسوڵ لە سەرپەرشاری پەروەردەی جێگری سەرپەرشاری یەکەمی ئامادەی ڕۆژ ئاوا ئێمە وەکو سەرپەرشارانی پەروەردەی ئەمڕۆ هاتووین جارێکی تر پشتیوانی خۆمان بۆ مامەستان دووپا دەکەینەوە کە لە دەبڕی ناڕەزاتیەکانمان بەرامبەر خواردنی بەرامبەر ئەوەی کە مافەکانمان خورا لەلایەن حکومەت ئەم حکومەتەوە ئەم دەسەڵاتەوە زۆر بێباکە ماوەی هەشت ڕۆژ ئێمە شەو ڕۆژ ئەم مەیدانە چۆڵ ناکەین کە ئەوان ئانێ بە هەموو شێوەیەک هەموو فشارەکان خستۆتە گەر بۆ ئەوەی کە ئەم مەیدانەمان پێچۆڵکەن بەڵام ئێمە دڵنیاین ئەدەینێ تا بەدیهێنانی سەر جەمداوەکانمان نەیرەتدی ئێمە مەیدانە چۆڵ ناکەین بۆ مامەساییان بەجێ ناهێڵین جارێکتە پشتگیری خۆمان دوپا دەکەینە بۆ مامەسانی بەڕێز وەکو سەرپەرشارانی پەروەردەی پارێزگای سلێمانی بەڵێ من ئەمەوە ئەو وێنەتان بۆ بگوازمەوە کە لە سەر پردی یەکتر بڕی چواریانی سەرچنار کە خۆپیشاندەران و فەرمانبەرانێکی زۆر بەرەو ناو خۆپیشاندەرانی بەردەم دادگای سلێمانی دێت لەگەڵ ئەوەی کە مەسەلەن لێرە چەندین دروشمە وترێتەوە بە پێی زانارەکان ناوانە فەرمانبەرانی شارەوانی سلێمانین کە هاتوون بۆ پشتگیریکردن و بۆ بەردەوام بوون لە خۆپیشاندەرانی خۆپیشاندان لە بەردەم دادگای سلێمانی بەڵێ عەبدوڕەحمان دەمێت ئەو بپرسم هیچ جۆرە ڕێگریەک هەیە لەلایەن هێزانیەکانەوە بۆ بڵاوپێکردنی خۆپیشاندەران یاخود هیچ ڕێگریەک لە خۆپیشاندەران ئەکرێت ئێستا لە بەردەم مەحکەمە عەبدوڕەحمان ئەگەر گوێت لە منە نانا هیچ ڕێگریەک ناکرێت ئێستا ئەوەی کە هەیە هیچ ڕێگریەک نییە بەڵام هێزێکی ئەمنی زۆر لە چواردەوری دادگای سلێمانی و بە دەوری خۆپیشاندەرانە بڵاوان پێکراوە بەڵام تا ئێستا هیچ ڕێگریەک ناکرێت ئەوەی کە ئەبینرێ خۆپیشاندەران پەیتاپەیتا خەڵک فەرمانبەران هەموو چین و تۆشەکان لێنە ناو خۆپیشاندەران بەڵام ئەو هێزەی کە لە چواردەوری دادگایە تا ئێستا ناتونێتە سەر شەقامەگەش کەچی ئێستا خۆپیشاندەران شەقامی هەردوو سایدی بە ئیتیجای سلێمانی و ڕاپەڕینە هەردوو شەقامەکە داخرا خۆپیشاندەران دەخستەوە بەڵێ عەبدوڕەحمان دەست خۆش لەگەڵ